پیشوی کامیره و هیچی تیب تحقیق بین و هاوران کانالکی زور زور جیوازم با تانیه ناوی مروکانه که کانالکی سرکوتوه براسی ویدیو کانی زور زور جوانن من خود تماشای هنه ویدیو این کردوه براسی دستخوشی لیکم کانالکی زور جوانی ایش کانالی دارک امپایر ایتر هیوادار مره مطمئن بنا سبسکرایبی و کانالکن حز اکم من وکو خون وکو شرای شخصی خون حز اکم بیگینن با 3000 سبسکرایب اگر ام کارم بکن براسی ممنون دارم دستان خوش به هر بجین ایسل میره نمکو تنی دل سوزن براستی انشاءالله لمو دوش بلین اکتان ازم اکوا و تمام پروژه اکم بس دعام بکن سرکوتو بم الو پروژه سرکوتو میتر کارکان من حلو منی نبینه با کردی که بلام پیشتم با پیشگیری ایوی بینه را یوادارم رکلام بو هر کسی کربون سبسکرایب یو کن علاب کن بوی شرمزاد نبم للای کابرا بوی منشکاری دوانتر تام بو کم اما اوی بوی لایف کم اکمو ایش و کارکی تنها و تنها اوی کوا پروژه کم بدست اوی بتمای اوام دوام بو کن سرکوتوبم بس سرکوتوبم کاری زور زور دوانتام بو اکم انشاءالله و گوتم برون سبسکرایبی کانالی دارک ایمپایر کن بیگینن به 3000 سبسکرایب براسی ویدیو کانی شانی اوی بگا به 3000 سبسکرایب جا لینکی لیه کم کومنت و دیسکریپشن داد را یو ادانه مرم تان برون پیشگیری خوتانی با در برون تاکو اروها اکتیوی کانالگی توزه کم بود تو خوی پیمیود یو ادانه مرون اکتیوی کانالگی زیندو کنه و اتراو ریان با بروینه ناو ویدیوی امزارمانو لگل مان بود سلامتان لبی هاوران من نام رکوت دوباره لویدیوی کنی اگرام بولاتان که ام زاره کامیرای پلیستیشن چوارگا تاقی اکینا که کریم هم بزانی چونه اتا برنامه که خاص بو ام کامیرای چونه لیشتی جوانی تیه و شری قشنگ و شتانی تیه شتی جوان جوانی تیه انشاءالله امرو لگل ایو تاقی اکینا هم شتانی که لسه شاشکا خوتانی بینن اما انا تاقی اکینا بزانی چونه و چون نین جا لگل ما بین تا کتای ویدیو که بزانی چونه بید بعد بروین نو ویدیو که ما نو بزانی چیه سر اویس اما هات باشه اما یکم زفیر کاری ما داتی الله چون لای مسافه کت او نبی با کامیره که بیان مپیشو من دیگ تو دوست داری اسا کانه زور زور بی حالا عیبین یا او رانیس زور باشه اول اگه میزوشت در پیشت میزوشت اگه لابا بوی کامیره که دانه تو پیشت مسافه یک مینه باشه من مسافه بان میزه که ایران من یشتو تو بوی اما دست که کابی ریگ بخیت جی او دست که تا او دست که کمان قصد جی او من فحصیه کت جی طبعا نبی من دست ما او برست کم بوی بنام بر کامیره که بگوان نبی ایجنا کت بار حال زین چیله الی وای ریب که باشه او ایسا مشتانی داوه طبعا دو نکه گشتی من تاقی نکرده بلا می مروکانه گشتی تاقی کنه لایو یکم کرده و گشتیم تاقی نکرده میوانه مادا برو لایو اکم داخست بار حال ایسا کانه نازم لایو اکه ایش اکه نه همیشه همه هم لایو و همیش ویدیو یا زایتر نازم ایش اکه یا خود نه بار حال بردوام هم لگلتان سرطا بار نمی دونه که دستو که نمه شهر زین تیو تین یا اتلا دو ایما دست اکین بوانه ایکب زین آی کتی ایس اما طبعا نمشتی که همه چون لی او روبوتا بچکا که نه خواده نه دست که که اکه ده نه دست که بزنی چونه بی لگل ما بنیسه شتی انتیکت هم پینش هم ده ایه عادی تا اون روبوتا بچکانه زود زود زوانه ماشاءالله سیر که اما توانیم دیشی دی که بزنم نه کامیره که ببینه پیش و زور مسافه که ایسا اونه باشه ها تماشا که باز زور بین اما یه دست که کدرون که تا لایه کنو با او لایه فر رو ده تماشا که شتی که زود زود زوانه براسی شتانه که زود زوانم طبعا انا من بس بو تاقینو کامیرا کو کوم چې تاسو من تاقین نه کیږي دوه نه تل میما نه دې ته دا کړي کی نه بوزور وای سم شز لگا عملی انا دی على اساس او انا بس للی انا دی ک اوایلی کی لی دی اتر څون کامیرا کی حساسه خو او چې یو هم کو بنو له لای او سونه چې یو طبعا ما وانا کی ونی دی انا دی تر څو زور ځواني دی براس احبر او بس مو نه فتا څنګه بقران ها ما بقول شيء وي ترى هاو رايم بار حلا انا اللي انا دي انا تيان هلا دي بكيف ايه اما يسال لي تزلبان ام لمسه تماشا كان تزلبان الراجل اه واي ليك او كي شي انا اتنا ناو دسك يسال لي
کامێراکە بەرەبەر دووە، لەمسەکە بەرەبەر دووە، ئەو لەمسەکەمان بردەوە. هەرچی ئەو شتانە ئێستاکانە لەناو دەستەکەی تەماشاکەن دەستەکە وا لێ کەمە مەژوای لێ دیتانە ئاڵۆ زودابەزی پێ بکەم مەژواکە دیتانە یانم زۆر شتی جوانی تێدایە. ئێدەزانی شتەکان دیتی چی هەمووی تاقیقینەوە لەگەڵێەوە باحاڵ لەگە دەستەکەی دەستەکە بەری بکەم لەوان جوانە دەستەیە کەمو تۆ کۆتەبانیە چەند جوانن؟ چەند عاقلی ڕاوەستاوە نەگە دەستێکە نەجولێنی تۆ زۆر زۆر جوان دروست کراوە بەڕاستی بەرەدە بکە بڕۆم بەرەو خوارە سێکەن چەهرایەکە ماشاڵا گشی لە بانیەکە تەقسە لێبن خوێنێن با دەریان قینە دەرهاڕێن ئەمەتر بەم شێوازەش دەرەکرێنە دەرەوە تەماشاکان بەم شێوازە لەم بەس لەمسەکە یان نایشێری بەس ئەوانە دە زبانیا دێنی دەریە کاتە دەرەوە او مای گاد ئەوە مشتە زلەکەی دۆنێ گادن طەبعانەمە گوتم ئەوانە لێیانە دێ عەلەساس بە حیساب کامێرەکە خۆی حەساسە ئەتر ئەوانە لێیانە دێ ئەوە دەست بەریان کەوێ لێیانەدات دەست بەریان کەوێ لێیانەدات بارحاڵ ئەوی ساکانە ئەمەش مانزانی هاوڕێیە بە بیگۆڕین بکەینە شتێکە بزاری بەمانە تۆ مەناو دەستێکە دێ یێوە وەرە دەی وەرە قوت قوتی چەندوا قۆی گردیبوو بە مێزەکە بارحاڵی تر ئەمە لێرە بۆ ئەوانی کەوا ناوناچەکەی دوگمەی ئۆپشنەکەی تەماشاکەن ئەنجا ئەملی سەد بۆ دێنێت ئەنجا ئەملی سەد بۆ دێنێت تەڵان ئەمەش بە حەساسە بە دەستکەکە کە دەستکەکە بزلێن تۆ ئەمەش وای لێ دێت ئەتر بە لەمسەکەشە سوڕێتەوە با لە سەرمان بکەین ڕجوعی لە ڕەئیسیە لێ چۆنی بگەڕە بە قایمە ڕەئیسەکە ئازانی چیمان بۆ دێنێت وای دەباشە ستۆزێ بۆستن ئەمە فێرکاریە لەسەر کامیرەکە با پێتانی پیشاندەم چکە دوێنێکە لایڤەکە نەما ئەتر منیش سەڕیمەوە جەوم لێی نەما بارحاڵ ئەمە فێرکاریە ئەلێ مێزوو شتێ دەکرد لای بۆ ئەو شتانەیە شتانێکی بەسیتە ئەمە لەناو بەرنامەکەی خۆی فێرتەکات ئەلێ دوو مەتر چۆن نەڵێ ئەوانە مەسافە تەبێ مەتر دوو مەتر دوو مەتر ناڵێم دوو مەتر مەسافە هەبێت باشە بارحاڵتر بەم شێوازەی تر ئەنێ فێرکاری و شتی چیە ئەمانە ئەمووی فێرکارینە لێ کامیرەکە 50 سانتیم لە عەرزەوە دوور بێت ئەتێ بەم شێوازە ئاسوڕێتەوە کامیرەکەش ئەلێ ڕێک بی خەبەرانبەر خۆت زۆر باشە ئەوێ ساکانەی بە مەسافەکە بان مێزەکەم بۆی جێهێشتۆ لێرانە ئۆکەی بێنێن بەڵام خۆیە بێت چۆنە لەی لەلای پاد بێت چکەکە شەقیان تێ هەڵەدەی ئینجا ئەوانە تیایە نەگری وەقە شاشەکە ویدی تیایە گری بۆ ئەملا ئەولا هەتە بەم شێوازەیە بارحاڵ بابزانین ئەوە فێرکاری ئەوە مازانی هین کامێراکە بزانین ئەمەشی دەستەکەی بزانین دەستەکە چێت خۆ بزانین ئەم فێرکاری دەستکە چییە ئەمە بە لەمسەکەش ئەوە ناجوڵێتە بەکەی خۆتایبی بۆ چۆ ئەو دەستکەکەش بزلین تەوانەش دڵێت بە شتێکی جوانە بەڕاستی دەستکەکە زۆرە لەوێتەوە حارەکە هامە باز دەستکەکە ئاکا بۆت سێوە سەماعی دەستەکەی چیەکەەوە لەگە گرمە گرما دەستەکە لە لێرێتەوە لە دەستم بەس لەحنەکەی زۆر خۆشەکەەوە لە بنجێمە ئەوە باز دەستەکە دۆکانی دەستەکە من شێوازە دروست کراوە باز حەساس و لەمسەکەی و ئیتردا گڵۆپەکەی باز گشتی کرد بۆمان ئەترەوە باسی دەستەکەی کرد بارحاڵ بزانین ئەم یاری تیایە ئەمە یاریەکەی بەو ڕۆبۆتانە بەو شتانە یاریەکەی بەڵام ئا دوو دەستکیەوێ من تەنها یەک دەستکم هەیە دوو دەستکیەوێ بارحاڵ وازی لێ دێنی نێمە بەڵام خۆی یاری زۆری تێدایە ناوەوە یاری زۆر زۆری تایە یانم گشتی حەساسە ئەوی ئەم بەر لەم بەرنمەیە یە گشتی حەساسە باکە دوێنێک ئەمەمان زۆر تاقی نەکردەوە مە لەمە بوو ئیتردەها کوژانمانەوە بزانین چۆنە ئەمە چیە ئەی ئەوە ڕۆبۆتەکەی دوێنێکی هاتەوە چۆنی خاڵی باشی وەرەوەراوە چیەکەی لێێنانە ئێمەدەم چاوان فەحسەکە سەر وجودێنی کەسێکە سەر ئێستانە
پێسخانەوەی سەرمانی کرد. بەرحەڵدا ئەو ئەما بێ کامێرەکە دوور خیتەوە، دووری نەخیتەوە نابێت. زانی ئێستا ئێستا بێ دیت تا کامێرەکەمان دوور خستەوە بوو. چۆنی؟ زۆر زانەوە ڕاستی. سەرێ پێخۆشەکە ئەوە قاسی ئەخرینی تۆنەڵێ وەک بڵێ خختەی دی چۆن ئێمە قۆمانەگەیەکێ پێکەین دێمی ژایە. زۆر زۆر دڵی پێخۆ بەڵای ئەمە سووە بەڕاستی زۆر زۆر جوان دروستکراوە. پێکەنینی دێ ئاوەرە ئەم لە من ڤیدیۆیەکم دی لە یوتیوب ئەو لێیانەدا زۆر سەیر بوو، کورە بەلەقەل یانەدا تووڕا بوو ڕۆبۆتەکە کازانی دێت ئەم لە بالی دێم زانی کێکە ئاتووڕە بوو دەوتە مالیی شکر بم شتە بالای بالای بوو. دڵ ئەمە وەکو هاوڕێ چی لاتە دیتە ئەبێ ئەوە لێ دی چۆن بێ کامێرەکە دوور خیتە، بەڵام کامێرەکەم زۆر نزیکە لە خۆمەوە دیتانە یانم لێدەی زۆر سیر ئا توو ڕابێ چاوی سوورە کاتۆ لێداوانە زۆر کۆمی دیە بەڕاستی زەین لێ ناداتەوە قاچتم ناوێ لاتۆ ئەجا ئەوە ئەگە کامێرەکە چۆن لە ئەگە من ئەو کامیرە بەرمە دواوە دوور دووری کەمەوە ئەوچە دیێ بەدەور و پشتە سوڕێتەوە دەستێکە دوالەکەی ئاوا دەستێک داوالێک یەکسەر دێ بۆلای دەست زۆر زۆر یانم شتی زۆر زۆر دوای چۆنڵ ئەم ڕۆبۆتەوەکو برادرە دوای چۆنەڵی حساسە یانم لەگەڵ تا وەک برادر وایتر چی پێ بڵی چۆنڵی بەخسە دەکە بەڵام لێدان شیکای لێدەی هان ڕاکە لە بندەست دەزانێ لێدەی زانی نادادە تخۆ بەرەوەڵاوە لیدایەوە ئێ چۆنڵ ئەبێت دەست فیت ڕۆبۆتەکە بێ دەست چۆنڵ ئێ سێکەن تەماشەکەن ئادەست دەبێت فیل ڕۆبۆتەکە بێ لێدەی زۆر حساس حساسەکەی زۆر زۆر بەقوەتە ئەترە نێدا بەرینە ئا ڕاشەکە خۆشی ح چۆنەڵی زیرەکە زۆر ئەزانی لێدەی ڕاکە ئاه براڕەتی لێ کرد هەرەوەڵات و ڕەبووە دیتە کرا دەوچەمانی کرد بەچی زۆر زۆر کۆمیدیە بەڕاستی ئەوە چییەکە کازانی بە چی لاچێمە وەرە برادە دەبووکرە گاڵتەم کە دێ خختە دەدەم بالای بەزان خستەی دەزام لایە بە کرە زۆر کۆمیدیە بەخوا ڕارمە هەزۆ زۆر خۆشە وەرە دەلای بە ئاێ بە قایم ئەێ بە قایمەوە لە دەم چاوت پێ وەڵای کۆمی وەرە با زۆر لی دیزانی شت دیکە چیەکە ڕۆڕۆڕۆڕۆ زۆر جوانەوە ڕاستی زۆر جوان دروستکراوە بە هەل لێ زای چیترەکە ئەه تووڕۆ بوو ڕاستی زۆر کۆمیدیە و ڕیانە مشتی زۆر زۆری تایە باشە ڕان بینم لەوە چی وەسابێ بەسەری دی وای دەکەوە ڕێ ئەوە ساڕوغەکە دیسان تووڕە بوو بەرم نەکەوت ساڕوغەکەی جا ئەشتوانی خۆتی لێلا بەیانم بەرز نەکرد زانی ئەمزاد چێکە ناتوانی ناتوانی خۆت لا بێ ئەوڕانە لەبێ بەرکەوێ بەسەرامینیانە نازان تێو شەکی ئۆکەبیشتی زۆر زۆر تایە بەڕاستی بەڵی ئەم ڕۆبۆتە زۆر برادەرمان وایە ئەمەش هاوڕێمانم ڕۆبۆتە با بێنادا بانێ دۆستی خۆشتێن گوناها دوی پێخەشەوێ زۆر زۆر جوانە ماشاڵڵا زۆر زۆر جوانە دەسە جوان دەنگی دێ پێکەنێ زۆر زۆر کۆمیدیە بەڕاستی بەرحاڵ ئێمە ئەمەەی زانیمان بەسە بۆ ئمرۆ ئەمەەی بەسە بزانین چی دیکەتیایەوانەیە کەشتەکانی کەی بزانین تیە ئەوە نەیزانیتان ئەمانەیە ئەوە پێمانە لەڵێ دەستەکەت بەرامبەر عینەکە ڕاگریت کامێراکە ئەتر بزانین چۆنە بێ باشە وەسایی وەسایی
حالا من تاورم تاورن کاری که بود مش دست که بود مش روبوت که بود مش یاری که آن خوزگه و خوزگی خواب من تو آن یاری که کیم زن یاری چی چی که ولی نه زمان رن از زم تاو هر من اشتی که از زنم و بین سرم زن این چی تر من نداده من روبوت ها بسید که که نگاته نهی او هر همان روبوت اگه خو مانه چون لی برادر اگه خو مانه اوش تانه قده نو دست که که او دا تا رانه رو نشته که یا برحال بلام فنی مومنتی زور جوانی پیه که براسی و با ویدیو زوشتی جوانی پیه که دا رویان با ویدیو فنی مومنتی زور زور جوانی پیه که براسی اگه بیتو خریکی بی بلام تو من خریکی نه من خریکی بی رو اولادو او چون اما اگر بیتو امان علی انده بیدو این که توش نکن گرفت سکانه زور باشه او ای کرده امان رو خیف کرده ده طبعا اما اگر بیتم به خوش کرد کاری دانه ابو ایود ابی چون اللهی دای پاد بیه 50 سانت اینو کنه اگر لعرگو دو بیه او کلای پاد بیه بشقتی هنه الده امانه خوی بیه بشقتی الده اینک بدست من کردی ما تا دست اگر نه خوی بدست نیه و اما بشقتی الده تیر یکی او را بوله کانشتی زور زور زانی که بر حالا رایان لیر دادین ات کو تای ویدیو ام رومان اگه با دو فهم بو لایک ویدیو کن باشه کاری کنال اگه تو ام ویدیو ام با بلاک و بوی بینیر اگه باشه به تاکو لایو اکی تیرو ویدیو اکی تیرو کاری کتر بخواه تانا سویم خواه تانا لگه مالا